دایکی لە دەست دا مناڵێ بچووک باوک ژنی هاورد وە ئاسان و سووک ژن هات و ماڵی یەکسەر گرتە دەس بووە باوەژن بۆ مناڵی بێکەس ڕۆژێ باوک وتی ڕۆڵەی شیرینم یاخوا من بمرم خەمبار نەتبینم ئەم دایکە خاسە یا دایکی خۆت وتی بابە گیان ئیسە ئێژم بۆت ئەی خوا عەفوی کا دایکم درۆ یەکرد وەختێ لە ماڵا شلوغی مەکرد ئەی وت ئێوارە نان بێنان تەواو با برسی بکەوی لاچۆ لەبەر چاو ئێوارە ئەها دەیوت ڕۆڵەی خۆم بێرە بان سفرە من دایکی تۆم چۆن تێڵم کوڕم بێ نان بکەوێ وە سکی برسی شەوێ بخەوێ بەڵام ئەم دایکە گەر شلوغی کەم ئێژێ ئێوارە نان نانێیتە دەم وەختێ وای وتە قەت درۆ ناکا ئەمە سێ شەوە نانم پێ نادا.